لێ ئەخەمی دەم و چاو بشۆ با ڕاست نەزانێ خواردووتەتەوە. من باوکم ئەزانێ خواردوومەتەوە ڕاست کەری کوێ؟ بەس بە با گوێی لێمان نەبێ. کاک کاوان لە گەڕان بە دوای سێبەرەکانە یەکێک بووی لە کارەکتەرە دیارەکان ئەو وەختە گەنجی و سەر سپی نەبوو بوو ئێستا سەر سپی بووە چێ مەسەلە؟ سپیە تخوا دڵم خۆش کە ئەڵێن ماش و برنجیە جوانە ئەڵێن ڕەساسی وەڵاو کە ئەوە تقریبا 20 ساڵ لەمەوە پێشەکات یعنی 2004 و 2005 جوانە بوو گەڕان بە دوای سێبەرەکان سەش واوە پێنینە 2025ەوە ئەو کاتە بوو بۆ تر گەنج بووین ئەو دراماش بە خۆشحاڵیەوە تا ئەم ساتەش کە قسەی تیاکەین خەڵک گەر سەیرێکاتەوە سەیری حەڵقەکانەکاتەوە خەڵک متابعێتی و زۆرێکیش لە هەندێک کەس هەبووە کە مناڵ بۆ کاتە زۆر جار ئەمان بینێ منە بینێ یا ئەکتەرەکانی کە ئەبینێ ئەڵێ من مناڵ بووم زۆر جار توشمەوە کاکاوان من مناڵ بووم کە سەیری ئەوم کرد زۆر حەزم لێ بوو ئێستاش بەردەوام سەیرەکەم یعنی ئیشێ بوو لەو ئیشانەی کە جێی خۆی کردەوە لە ناو خەڵکە. ئەو مەشهەدانەی کە هەبوو زۆرێکی کە بوو بە ترێند و لەناو خەڵکا بڵاو بووە تا ئێستاش لێدرێتەوە یەکێ لەوانی کە بە سەرخۆشیە گەڕێتەوە بۆ ماڵەوە ڕاست دانیشتووە. ئەوە ئەو مەشهەدە کێمەوە ڕاز لەوێ ئەمجا بە حسابەکە وایە کە ڕاست بۆ من ئەهێن و منەبێ ڕاست بێن و بم با بۆ ئەوروپا و کاتە مۆدێلی ئەو بوو کە یەکێک شوو بکا بە ئەوروپیەک یا کوڕێک ژنێکی ئەوروپی بێنێ بۆی سەفەرکە ئەتە منیش ئەو کاتە لە مەشهدەکە دیارە بە سەرخۆشیەمەوە من من باوکمەزانێ خواردومەتەوە ڕاست ڕێزم هەیە بووی تازە وتراوە ڕاستکەری شوێ وا هاتەوە لە سۆشیال میدیا زۆر بەکارێنرێتەوە ئیتر سێ گەنج بوون سێ گەنجی ئەو کاتە بوون کە لەگەڵ معاناتی گەنجی ئەو کاتەیە بوون یعنی ئەو شتانە هەبوو لە ناو گەنجە بە دیاریکراوی ئەو حاڵەتی خنکانی ئەو گەنجە کە لەگەڵیانە هەر چەنەوە چۆتە ناو خەڵکە بە حساب ئێمە کوشتمان بەس خۆی وانی خەڵک نازان بۆ تێگەشت بوو ئەو حاڵەتە جارێک ڕوویاوە جارێک ڕوویاوە کۆمەڵێک کەس لە ئەچن بۆ سەیرانوەوە یەکێکیان لێ ئەخنچێ لە ترسا بەجێڵن و تووشی کۆمەڵێک ئیشکالە بن بەزەوەیە بەو بەو شێوە زەقەی ئێمە نابێت کە بیشارنەوە واتە شتەکە واقعی بوو ئەوەی یەک ئەوەی تریش کە باسمان کرد من باوکمەزای خۆم ئەوەش هەمان شدەوەش ڕوویاوە بەسە برادێکە باشە تا چەنێک گرنگە ئەو کارە هونەریەی ئەیکەیت واقعی ناو کۆمەڵگاکە بێت؟ جا ئەوە ڕۆحی ئیشەکەیە کە تۆ باسی واقعی ناو کۆمەڵگە و کرد ئەتوانی لەو ڕێوە ئەو کەم و کورتیانی کە لە کۆمەلگا هەیە یا ئەو شتە جوانانی کە لە ناو کۆمەلگا هەیە دیسانەوە بیگەنیتەوە بە ناو کۆمەلگا ئەگەر شتێکی جوان بێ نەمری کەی ئەو شتە جوانە ئەگەر شتێکی لەگەڵ ڕێزما شتێکی قێزەونی شتێکی خراپی کۆمەڵگە بێ و داڕوخێنەری کۆمەڵگە بێ تۆ باسی کەیت و دەست خەیتە سەر ئەو برینەی کە لە کۆمەڵگەیا هەیە کەواتە ئیشێکی باشەکەی. لە درامای فەنتەڵۆسا یەکێک بووی لە ئەکتەرە دیارەکان لەوێشا ئەم درامایە دەنگۆیەک هەبوو کە بەشی تری هەیە دەرنەکرا یا چی بوو ئەو بابەتە؟ ڕاستیەکەی فەنتەڵۆز وەکو بەش نازان بەس ینی لە ئەوەی کە ئێمە ئەیزانین حەڵقەکان زیاتر بوو لە 20 حەڵقە زیاتر بوو لەوە ئەبووە حەڵقەی زیاترمان تەسویر کردایە ئیتر هۆکاری نەکردنەکەی ئەوان نازانم بە لایەنی جێبەجێکار خۆی ئەوان خۆیان نەیزانن بەس قسەکە لەسەر ئەوە بوو کە ئەگەر ئەگەر ئەو چەند حەڵقەی تر تەسویر کەین و بەردەوام بێ ئەگەر بتوانین بمانتوانیا ئیشی لەسەر بکرا وا بکرا کە وەکو حەڵقەکانی کە لە ئەوروپا هەندێ حەڵقە هەیە چێتە 6 ساڵ 6 ساڵ 8 ساڵ بەردەوامە کارەکتەری تیا گۆڕێ تیا پیرە بێ تیا وەفاتەکە بەتەمای شتێکی واوم بەزی تر لەو لەو یینەیا وەستا لەو حەدەیا. کاک کاوان لەو کاتەیە دەنگۆیەکی زۆر لەسەر کیسەڵەکە دروست بوو بەڵێ کە خەڵکی زۆر ئەیوت کاکە کیسەڵێکیان لە تونێلەکەی ئەسمە ڕاگرتووە. ئەوە فعلەن وابوو چونکە ئەو کاتی کە ئەو کیسەڵە کە گوازرایەوە لەسەر فلاتێ بوو واش دروستی کردبوو ئەو هونەرمەندە بەڕێزە وا دروستی کردبوو زۆر زۆر لە دوور و عنی کە سیرتەکرد زۆر لە ڕاستی ئەچوو جا من خۆم سڵفەی و حاڵەتەم کرد ئەو کاتە مۆبایلی ژەونە متەتەور نەبوو. سوتوی حاڵەتم کرد لەسەر ڤیدیۆیەک بوو لەسەر فلاتیە بوو ئەو کاتە. لەسەر فلا بەڵێ من ئاگادار بووم لەسەر فلاتەکە کە نەقڵ کرا بۆ ئەو مەوقعی تەسویرەکە بۆ location ەکە کە قولەڕەشێک لە ئەزمەڕ بۆ خوارەوە لەسەر فلاتەکە بوو لەو کاتەیە تەسویروین کرا خەڵک بۆی زانی هینە خەڵک بۆی زانی ڕاستی و ئیتر ئەوە بوو وەکو پێم لەو کاتە social media ئەوەنە بەخۆت نەبوو و هەم کامێراش و مۆبایل ژەوەنە بەخۆت نەبوو وازحینەکان تەسویرەکە کراوە بڵاو کرایەکەم کیسەڵێکە دۆزراوەتەوە و ڕاستیە و تەمەنی ئاوا و هەندێک کەزە وشتی زیای پێوە نابوو بەس ئەوە بوو فعلەن ئەو حاڵەتە هەبوو.